دڵنیانە ەکەمەوەی لەسەر وەزاتی خوێنی باڵا بێ لەسەر من بێ و وەزیری خوێنی باڵا چ لە سلێمانی بن چ لە دووەك بن چ لە هەولێر بن هەمووانە کوڕکچ و مناڵ و جگەرگۆشە یەمن ئەلکی سەرشانی خۆمان بەباشی ئەزانین چیە و باشی ئەزانین چونی ڕابپەڕێنین وەکو ئەرزم کردن ئێمە هیچ داواکاریەك یان هیچ چەنگاوێک نەماوە وەزاتی خوێنی باڵا ئامادەکاری بۆ نەکردبێ لە سێ مانگی ڕابردوودا ئێمە هەموو شتێکمان تەواو کردو لیستی زانکۆکانمان ئامادەکردووە نێردرا بۆ خەزینەکان گفتوگۆمان کردو چەند جارێکیشە پرسیارەمان ئاراستەی جیهاتی مەعنی کردو هەر جوابەکەوەیە کە بەواردۆخی ئیدارەی لە هەرێمی کوردستانە باش نیە و ئەو کەوتوودنە ئەو تەنگژە و بێنەوبەردانەی کە هەموومان نەسیب پێکەین بۆیە ئەو داواکاری و بەرەزاژن داواکاری کە ڕاوایە چکەوانە مافێکی قانونی خوێنێنێ بە قانون پرسی پاڵپشتی دارایی بۆ ئەوانە دەستەبەر کراوە و ئەبێ پێیان بدرێ هیوادارم دۆخەکە باش بێ بۆ ئەوی پێیان بدرێ من بەڕاستی پێشم ناخۆشە یعنی وەکو هەر کەسێکی تر بۆ مناڵەکان بۆ بوچەخۆرەکان بۆ ئەو وڵاتەمان کە تووشی ئەمگەم قەیرانە نەبووە بەڕاستی ئەبێ داوا لەخوای گەورە بکەین هاوکارمان بێ پشتیوان بێ بۆی کێشەی وڵاتی ئێمە چارەسەر بکرێ.